سەبارەت بە بەرەوپێشچوونی دۆخەکە، بەڕێز دکتۆر بەیار دۆسکی، مامۆستای زانکۆ و شارەزای پرسە نێودەوڵەتییەکان لە نیویۆرکەوە لەگەڵمانە. دکتۆر بەخێر بێن، خۆشحاڵم لەگەڵمانی دکتۆر. یانی دکتۆرە بینی ئێستا ئاسمانی ئیسرائیل ئارامە و ئەمڕۆش زۆر باسی گفتوگۆ کرا. ئەمە دەرەنجامی ئەو یانی پرسانەیە کە ئەمڕۆ باسی لێوە کرا، بە تایبەتی پرسی گفتوگۆکردن و ئەوەی کە ترەمپ بڕیاری داوە دوو هەفتەی دیکە یانی بڕیار بدات ئایا بەشداری بکات یاخود نا. یانی ئەمانە وای کردووە کە ئاسمانی ئیسرائیل ئێستا ئارام بێ، ئەم شەو جیاواز بێ لە شەوەکانی دیکە. ڕاستی دوو سێ سەبەبەک هەنە، دوو سێ یانی یەکێ لێکی لەوانە دەزانی ئەم ڕوژی حیسابی خسارەتەکانە، هەر تەڕەفەک خسارەتی خۆ و وەکو دەژین دەرئەنجامی ئەو ڕوژانەی پێشی ئێستا خسارەت و دەستکەوتەکان. ئەوەی دیکەش بەڕاستی دوێنی تەقریبەن وەکو دەڵێین نەوعە خەرقەک چێ بوو کە ئەو هجوومەی ئیران بە شکلێکی وازح مستشفایەک خەستەخانەک بەرکەوتەوە، یعنی تا ڕادەیەک ئیران هەولی دەدەتن تعاطفی دووەلی لە دەست نەدەتن و تعاطفی دووەلی زۆرتر بەدەست بێتەوە. ئەوەی مستشفای تۆزەک تۆزەک ئەو هەوڵەی ئیران خستە ژێر پرسیارەوە. ئەوەی دیکە بەڕاستی لە هەمووان گرنگترە مەوقفی ئەمریکا، مەوقفی ترامپ، مەوقفەکە بەڕاستی بە تایبەتی ئیرانیەکان سەریان لێ شێواندیەوە، یعنی لێ تێناگەهن ترامپ. ئەوە بەڕاست ئەو هەموو سەبەبانەنە. ئەوەی دیکەش ئیسرائیل دەزانی دەولەتەکە ڕاستە دەستکەوتی زۆر زۆر گەورە بەدەست ئینا، بەس دەولەتێکی بچووکە، ئیمکانیاتی وی ئیمکاناتی حەربی گەلە گەلەک درێژ خایەن و ئەوانە نییە. 75 جار ئیران گەورەترە، هەر چۆن بدن ئیران دەولەتێکی گەلە گەلەک گەورەیە، ئیران دەولەتێکە دەزانی یعنی قوتێکی هەرێمی عوزمایە ئیران و بە چەند ساڵش دەزانین حکمی پێنج پایتەخت لە مەنتەقەی دەکرد، دنیا و عالەم باسی ئیرانی دەکرد، ئەوەی ئیرانی دەکرد. یعنی ئیران دەولەتێکە، جوگرافیای ئیران، population ی ئیران، دەزگاکانی ئیران، یعنی تا ڕادەیەک ئیسرائیل هەندێک وەستاندیە. ئەو حەربەش بەڕاستیش هەموو تەکتیکی خۆی هەیە، ئەوەی خۆی هەیە، ئەو عەسکەریەکان باشتر دەزانن. بەس ئەم جاش وەکو من گوتی نەوعێکی وەکو پێ دەڵێن بە عەرەبی ئیستراحەت محاربە ی هەردووکیان و دیسا موقفی ئەمریکی یعنی متوقعە، بەس تا ڕادەیەک ئیران هەندێک تەشویش کردیە و هەکە مەسەلەی کاتە. یعنی بەڕاستی بە تایبەتی ترامپ گوت کە مەشهورە بە مهلەتی 2 هەفتە، ئەمروژی گوت 2 هەفتەی دیکە موقفێکی وازحی ئەمریکا دەدەمەوە. زۆر باشە، ئێستا ئەگەری گفتوگۆکردن بەهێزە دکتۆر بەیار یاخود لاوازە تەنیا قسەی میدیاکانە بۆ مەشغوڵکردنی یەکتریە؟ وەڵڵاهی وەکو من گوتی یعنی بەڕاستیژی ئەو حەربە بە تەسەوری من بە نسبەت ئیرانیش نوقتەی لا عەودەیە و بە نسبەت ئیسرائیلیش نوقتەی لا عەودەیە. ئیران وەکو سیستەم وەکو دەولەت بەڕاستی لەو حەربە بەو قیادەیە بەو نیزامە بە سەرساخی دەربچێت. بەڕاستی ئیران یعنی لە فەترەکی قیاسیدا هەر حەولی دەدات ئەوەی خۆی بەدەست بینتەوە، چینکو حتا ئەمرۆ ئەوەی سەرۆکی دەستنیشانکردنی مەسلحەی نیزام گوت لەو حەربە بە سەلامەتی دەربچین، بە چ ڕێگای دیکە نیە تەنها وەکو ئەوەیەکی رادع دەر ستراتیژیەک و سیلاحێکی رادعمان هەبێت کەس دیکە نەتوانێت نزیکی مە بدە. ئیسرائیلیش ئەو شتە دەزانتن، ئیسرائیل بەو حەربە بە ئەنجامێکی وازح کە بەڕاستی بە تەواوەتی ئیرانی خەسار نەکردن، بەڕاستی وەزعی ئیسرائیل زۆر زۆر تێک دەچێت لە مەنتەقەی، زۆر زۆر تێک دەچێت لە مەنتەقە و زۆر معادلاتیش لە مەنتەقە تێک دەچنەوە. دەزانی ئەو حەربە حەربێکی تازە، یعنی تەنها حەربێکی اعتیادی لە بەینی دوو دەوڵەت نینە، بەلکو حەربەکە لەسەر دوو پروژەی گەلەک گەلەک جیاواز، حتا تا ڕادەیەک لە بەینی شەرق و غەربە، شەری هێزە گەورەکانە، حتا تا ڕادەیەک شەری دروستکردنی خەریتەکانی هێزە لە مەنتەقە، شەری ئەوەیە کە نەتەنیاهۆی پێشی مدەیەک باسی کرد ڕوژهەڵاتی نوێ، ئەو ڕوژهەڵاتی نوێ ئەوەی سعودیەکان باس دەکەن، ئیرانیەکان باس دەکەن. ئیسرائیل باس دەکەن، جار بە جار ئەردۆغان باس دەکات. لەبەر ئەوە من دەڵێم یعنی هەر هەوڵێک هەردوو تەڕەف بەڕاستی بە نسبەتیان شەڕێکی مەسیریە و هەر دەبێتن خسارەتێکی وەکو دەڵێن یەک لە ئەترافەکان تەواو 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 تەڕەفێکی شکست خواردوو و خسارەت ببتەوە و دەزانین ژی یعنی ئاسان بڵێک ئیسرائیل هەر ئیسرائیل نییە، بەلکو ئیسرائیل تەمسیلی ئەمریکا دەکات، تەمسیلی ئایدۆلۆژیایەکی غەربی لە مەنتەقەی دەکات، تەمسیلی مەشروعێکی دەکاتن و زۆر شتی دیکەش. باشە دکتۆر بەیار یانی پێشبینی بەڕێزتان خوێندنەوەتان چییە بۆ ئەوەی کە تڕەمپ دوو هەفتە بڕیاردانی خۆی دواخست وتی من دوو هەفتەی دیکە بڕیارەدم تڕەمپ چاوەڕێی چیەکە چاوەڕێی گفتوگۆیە یاخود ئامادەکاریە بۆ لێدان بۆ خوێندنەوەیەکی سەربازیە یان چییە یانی خوێندنەوەت چییە دکتۆر بەیار؟ ڕاستی نیوەی جوابی پرسیارت هەر لە پرسیاری تودا هەیە یانی ئەو سیلاحەی ترامپیش ئەو تەکنەڵۆجیای حەربیەی ترامپیش پێویستە ئەمریکاش پێویستە ئەوەی کە پێ دەڵێن ئەو مەفاعل نەوەیەی فودروە چیە ناوی تەقریبا پێ دوو هەفتا پێ دەوێت تا تەحزیراتی هەموو بەلکو 10 ڕوژەک دوو هەفتا شتێکی ئەوها وەکو من گوت ئەوە ئیشی عەسکەریەکانە پێ دەوێتن تا ئەوە حازر بێت. ئەوەی دیکەش دەزانی ئەم مەسەلەن ئەمڕۆ و دوێنی ئەمریکا هەندێک ئیحتیاتاتی دی عەسکەری مەسەلەن لە لە قاعیدەی سیلیە لە قەتەر لە حەتا لە عیراقیش راپۆرت هەبوون دوێنی عەین ئەسەد کە زۆر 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 ئەوەی ئەمریکیەکان جندی ئەمریکی لێ سەحب بوو ئەمجاش دوو تەیارەش دیبلۆماسی و ئەو کەسانەی دیکەی ئەمریکی کە لەناو عیراقن ئەو بوونە یانی ئەمریکا بەڕاستی هەم ناحیەک وەکو وەکو ما گوتی دوو ئەو دوو هەفتە ترامپ مەشهورە بەو دوو هەفتە باسی شەرێک ئۆکرانیاش ئەو های کرد باسی مەسەلەی زەرائیب و ناوخۆی ئەو هەموو شتانە. بەڕاستی ترامپ هەر هەوڵی دەدەتن چونکو ترامپ وەعدیش دایە حەربەکان بە دوای بینت نەبچتە ناو حەربەکی دیکە کە حەربەکە بۆ ئەمریکا هەر وەکو حەربی 2003 بەلکو گەورەترەش وەڵا ئەوەی 2003 لە دژی ڕژیمی عیراق و سەدام. لەبەر ئەوە یعنی من ئەو دوو هەفتانە ترامپیش هەوڵ دەدەتن زەختی لەسەر خۆ کێم بکێتەوە. بەس گوتی یعنی پێشی دوێنیش گوتی کە بە بێ مەرج دەبێت ئیران خۆ ڕادەست بکاتە. بە بێ گوتەوە بە بێ مەرج هەموو شتمان پێدا بوون ئەمە پێدا بوون. یعنی هەوڵەکە زۆرتر وەکو من وەکو یعنی زۆربەی ئەوانەی لەسەر ئەو مەوزوعەش دەنووسن زۆرتر هەم زەختی ناوخۆی و لۆبی ئیسرائیلی و لۆبیاتی دیکە بەڕاستی و هەم تەکتیکەکەژی کە حازری خۆ دروست بکەتەوە. بەس یعنی عەلەکسەر بەبێ ئەمریکا ئەو شەڕە کاتی پێداوێتن و خسارەتیش زۆرتر دەبن لە مەنتەقە و بەڕاستیژی مەنتەقە تەحەمولی ناکات، حتا مەساڵحی ئەمریکاش و حەلیفی ئەمریکاش لە مەنتەقە تەحەمولی ناکاتەوە. یعنی دکتۆر پێت وایە یعنی لایەنەکانی پشتی ئێرانیش یعنی دۆستە نزیکەکانی هاوڕێیەکی وەکو ئیسرائیلی یعنی ببورە هاوڕێیەکی وەکو ڕووسی هاوڕێیەکی وەکو چینی ئەمە قبوڵ بکە چونکە دکتۆر یانی بەرژەوەندیان زۆرە بەیەکەوە بە تایبەتی چین یانی تۆ چینە بینی زەبەلاحێکی ئابووری دنیاە ڕۆژانە بە ینی ملیۆنان بەرمیل نەوت لە ئێرانە کڕێ ینی هەر بەرمیلێک نەوتیش بە 15 دۆلار لە خوار نرخی بازارەوە لە ئێرانی کڕێ پێ دوایە بەرژەوەندی وڵاتانی دیکە قوبولی بکەن ئێران ینی بە ئاسانی خۆی بەدەستەوە بدات چی ئەمریکا و ئیسرائیل ویستی بیکە؟ یەک بەڕاستی یەعنی یەک لە وەجهەکانی ئەو شەڕە ئەو شەڕەی ئیسرائیل و ئیرانیش ئەو تەنافوسەی ئەمریکی سینیە دەزانی سین چەند پارەی لەو مەنتەقە مەسرەف کردیە بەڕاستیش ئیرانیش بەبێ سین نەیدەتانی ئەو هەموو وەکو بڵێین مقاومە بکات ئەو ساڵانە. ئەوەی دیکەش بەڕاستی با جارێ لە رووسیا بگەرین سین بگەرین ببینە سەر رووسیا. رووسیا تەقریبەن بنگەکانی خۆی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست زۆربەیان لە دەست داون. هەم شەڕی ئۆکرانیا و هەم بە کەوتنی ئەسەدیش. حەجمی ڕووسیامان بە ڕاستی زانی و ڕووسیا بە ڕاستی یانی فۆکوسیوی ئێستا خسوسەن ئەو فەترە دەزانێتن کە ترامپ وەکو دەرفەتێکی دایێ هەموو هەوڵی خو دەدەت کە شەری ئۆکرانیا معادلەی لەوێن دەربگۆرت بە نسبەت سین. سین بەراستی بێجگە ئەو شتەی سین زۆری هەی پارە کەس وەکو سین پارەی لە دنیا نیە بەس تەئسیری سینیش بەراستی زۆر زۆر لە دەرەوەی تیجارە لە دەرەوەی پارە لە دەرەوەی مەسەلەن مەسەلە جاران مەسایلی مخابراتی نە مەسەلەی ئەوانە نە. یەعنی سینیش لمتی هەیە ناتوانێت ئەوجا بێجگە لەوە کە زۆر زۆر دوورەش هەکە بەڕاستی لاعبێکی دیکەش هەیە لێرە گەلەک خەتەرە خصوصا ئەو ساو ئەو تەکنەلۆژیای ئاخر جار لە لە موشەکە ئیرانیەکان بوو سەر تەل ئەبیب تەکنەلۆژیایەکی کوریای باکوورە کە ئەوە بەڕاستی گەلەک خەتەرە. نسبەت ئەو شەرە کوریای باکور حەلیفەکی بەراستی یش تا رادەیەک نە شاراوە بەس گەلەک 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 موئەسرە بە نسبەت ئیران لەو حەربەیە بەس وەکو من دەڵێ بە نسبەت جیۆپۆلیتیکی ئیران بە نسبەی جوگرافیای ئیران بە نسبەی سومعەتی ئیران بە نسبەی بەراستی حەتا ناوخۆی ئیرانیش تەحەمولی زۆر ئەوە ناکاتەوە بەراستی بەراستی من ناڵێم تەنها بە تەنهایە بەس با دیتت یەعنی عیراقیش و حزبوڵڵاش تا ئێستا تەنها ئەوای پێ دەکرێت دوعایە بۆ ئیران بکەن وابزانم رووسیاش هەر ئەوە پێ دەکرێت حتا پێشی مانگێک مانگ و نیوەک سەفیریان لە بەغدا کە باسیان کرد گوتیش ئێوە چی بۆ ئیران دەکەن کە ئیران معرضی هجومەکی بوو گوتی دەتانین دوعای بۆ بکەن ئەوەش گوتی دوعا بەسە موزیعەکە ئەوە ئیمزا عیراقیەکە گوتی وڵی 6 ملیۆن رووسینە ئا ئەویش باشە یعنی تا ڕادەیەک وەکو من گوتی ڕاستی ئیران لە وەزعێکدایە یعنی کەسی تەسەوری نەدەکرد بەوە بێت دیتش یعنی یەکەم ڕۆژ خسارەتیان چەند بوو. باشە دکتۆر. زۆر زۆر زەحمەتە. باشە دکتۆر یانی هێرشەکانی ئیسرائیل بە ئامانجەکانی خۆی ئەگا ئەتوانێ بنکەی ئەتۆمی لەناو بەرێ؟ یانی کۆمەڵێ بنکەی ئەتۆمی هەیە یانی کە باسەکرێ 800 مەتر لە ژێر زەویایە ئیسرائیل توانای ئەوەی هەیە بە بۆمب ئەمە ئەمە لەناو بەرێ ئەتوانێ بیوەستێنێ توانێ کۆتایی بە پرۆگرامی ئەتۆمی بهێنێ یاخود ئامانجەکەی دکتۆر ببورە شتێکی ترە لە دەرەوەی ئەمە. تەبعەن ئێستا بەس بەڕاستیشی ئێستا ئامانجی ئیسرائیل ئیسرائیل شتێکی زۆر زۆر ئەوەی هەر دەگوت ئێمە تێ لێ تێنەدەگەیشتین ئەون خۆمان تێنەدەگان ئیسرائیل مەسەلەی ئیسرائیل تەنها سیلاحی نەوەوی نەبووە حەتا بۆ ئیرانیش مەسەلەی سیلاحی ئۆتۆمی کارتێک بووە ئەوەی خەتەر لەسەر ئیسرائیل دیار بوو ئێستا ئەوە موشەکەکانن بەڕاستی ئەو تەکنەلۆژیای موشەکەکان کەس لە مەنتەقە قبول ناکات ئیران ئەو تەکنەلۆژیا بەدەستی بمینتەوە و ئەمجا ئەمجا ئەم بەرە بەرە هەدەفی دیکەش وەکو من گوتی چونکو بەڕاستیش ئیران بەو شکلە بەو رژیمە ئەو شەڕە بە سەرساخی دەربچتەوە ئیرانیش دەولەتێکی مەزنە ئیران دەولەتی کلتوری دەولەت زۆر بەقوەتە ئیران کۆنترین گەورەترین جیۆپۆلیتیک لە مەنتەقەیدا هەیە، کۆنترین فۆرماتی دەولەت لە دنیایدا هەیە، ئەی دەولەتێکی ئەوەندە ئاسان نییە، دەزانی یانی خەریتەی ئیران ئەوە چەند قەرنە هەر وەکو خۆیە، حەتا حەربی عالەمی یەکەم، حەربی عالەمی دووەم، یانی حدودیان هەر وەکو خۆ ماوە، لەبەر ئەوە یانی ئیران بەڕاستیژی ئیستیهانە پێ ناکرێت، بەس ئەمجارەش بە تەئکید بە تەئکید هەدەفی ئیسرائیل ئەوە نییە کە مەسەلەن ئیران تەنها مەسەلەی بێجگە لە تەکنەلۆژیا تەکنەلۆژی ئەمریکیەکان مەسەلەی کاتە یان خۆیان یان دەیدەنە ئیسرائیل هەرچەندە تا ئێستا یعنی دیتان ئەوەی ئەو جێگانەی ئیسرائیل قەسفی کردی هیچ نزیکی ئەوەی نەبووە یعنی کە مەسەن مکەوینات و یورانیۆم و ئەو ئیشعاع و نازانم چی و دەڵێنشی ئەوەی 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 لە هەمووان خەتەرتر ئەوەیە کە 90 متر لە ژێر زەمینە ئەوەی لە فودرۆە کە ئەمریکا تەنها ئەمریکا و تەکنەلۆژیای هەیە بەس وەکو من دەڵێم ئێستا بۆ ئیسرائیل مەسەلەی موشەکەکان طبعا هەکە من دەڵێم ئیسرائیل حتی عەرەبەکانیش حتی سعودیە حتی خەلیجە حتی ئەو دەولەتانەی حتی بەلکو تورکیا بە بێ قسە بکەتن حتی ئەوروپایە یعنی یعنی ئەو مەسەلەی موشەکەکان ئەو گەلەک خەتەرە هەکە مەسەلەی ئۆتۆمی ئیران من تەئکیدم ئێستا بچتە ناو باشە دکتۆر هەر لەسەر مەوزوعی موشەکە یعنی. بینیمان لە پاش هێرشەکان ئیسرائیل هێرشێکی بەفراوان، یەکەم هێرش هێرشێکی بەفراوانی کردە سەر ئێران، یانی زانای ئەتۆمی کوشت و بەرپرسە باڵاکانی کوشت، ئەو بەرپرسە باڵایانەی کە ساڵانێکی زۆرە دەست و پەنجەیان لەگەڵ سیاسەت کردن و تەعامول کردن و ناسینی ئیسرائیلا نەرم کردووە، یانی لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا گروپە وەلائییەکانیانەوە چوزانم لەگەڵ ئەو گروپانەی کە لەگەڵیانا بوون لەم ناوچەیە. یەعنی ئەم هەموو سەرکردەی کوشت، ئەم هەموو سەرکردە بە ئەزموونە کۆنە، یەعنی ئەم سەرکردە زۆر باڵایانە. لە پاشەوە هێرشەکانی ئێرانمان بینی کە زۆر بەقوەت بوون، یەعنی هێرشی موشەکی زۆر بەقوەت بە ئیعترافی ئیسرائیل خۆی کە زۆر جار باس ئەکرێت لە میدیاکانەوە و کورتە ڤیدیۆی هەیە کە خەڵکی نیگەرانە پرسیارن لێکە بۆچی ئەمەتان کرد، ئەڵێ توانا نەمانزانی توانای ئێران و نە بەقوەتە توانای موشەکی. پێشبینیمان نەکردبوو. یانی پێت وایە ئیسرائیل درێژە بەم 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 جەنگە بدات و هێرشەکانی بەردەوام بکات لە بەرامبەرا ئەو هەموو هێرشە موشەکیە بکەوێتەوە سەری؟ یاخود جوڵەیەک ئەکات لە لە ڕێگەی ئەمریکاوە بۆ وەستاندنی ئەمە؟ بەلێ تەبعەن وەکو جەنابیشی ئاماژە دا ئیسرائیل دەولەتێکی گەلەک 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 بچووکە یانی بە سەوارەی لە باکووری وی تا باشووری وی شەش سەعاتە. ئیران ئیسرائیل بەڕاستی بەڕاستیش کێشوارە هەم هەم لە هەموو ناحیە ئەوەی دیکەش بەڕاستی وەکو من گوت ئیران دەولەتێکی ئیعتیادی نینە دەولەتێکی بچووک نینە لە مەنتەقە ئیران یعنی دەولەتەکە ئێک کۆنترین دەولەتە بێجگە لەوە ئیمبراتۆریا بوو ئێستاش بەڕاستی هێزێکی عوزمای ئەقلیمیە لە مەنتەقەدا لەسەر ئەوە ئەو بەدجێتەی ئیران لەسەر بەدجێتی ئیران بەدجێتی ئیراقیش زۆرتر بەدجێتی ئیراقیش ئەوە چەند ساڵە لە تەکنەلۆجیای حەرب و بە تایبەتی موشەکەکان و ئەوەکان یعنی ملەتی خۆ برسی کردیە کە یەک لە زەنگینترین دەولەتەکانی عالەمە بەس ملەتی خۆی برسی کردیە بۆ دانانی ئەو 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 ژێرخانە و ئەو تەکنەلۆجیایە و زۆرتر پارەیان بەڕاستیژی بۆ ئەوە ڕۆشتیەوە یعنی پێنج پایتەخت دیتت چەند بە ئاسانی پێنج پایتەخت بە بە ئەوەی خۆی دەگرت بوو بەڕاستیژی بنسبەت ئیسرائیل جرأەتێکی زیادە بەس ئەمجا بۆ ئیسرائیلیش ئەوە شتێکی مەسیری بوو. مان و نەمانی ئیسرائیل بەڕاستیژی لەسەر ئەو تەکتیکە و ئەو ستراتیجیە کە حەربی خاتیفەیە، یەعنی ئیسرائیل وەکو دەڵێن چەند هەر ڕوژێک زۆر بوو بۆ ئیسرائیل کە ئەو شەڕە تەئخیر ببتەوە و نەتەنیاهۆی خۆش ئەو ئەو وەکو دەڵێن وەکو ئەو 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 مستەڵەحێکی شیعە هەیە پێی دەڵێن تقیە یانی زۆر زوو زوو دەری نەدەکرد یانی گەلەک گەلەک بە ژیرانە ئیشی لەسەر کرد بەس ئەو تقیەش بەدەست ئینا تا هەموو تا لەحزەی مناسبە هاتی بەس وەکو من گوتی بە نسبەت ئیسرائیل بەڕاستیژی تقریبا تقریبا بلۆکێکی ئەوەندە قوت ئیرانی دروست کرد بوو کە جیو ئیسرائیل کرد بوو لەناو ئەوەدا جیۆپۆلۆتیکی ئیسرائیل تەماشا بکە یەعنی یەعنی تەقریبەن ئیران، ئیراق، سوریا، لبنان و ئیسرائیل وەکو مە گوتی وەکو شخارتەکی بچووکە، وەکو سندوقێکی بچووک بچووکە هەر نایەتە مقارنە کرن بەو هەموو قوە بەشەریە و ناوتە و یەعنی وەکو وەکو بەڕاستیژی وەکو وەکو شتێکی سحر بوو ئەوەی ئەوەی بمانەوێت نەمانەوێت ئەوەی نەتەنیاهۆی دەکرد بەڕاستی شتێکی یعنی لە ناحیەی سیاسی لە ناحیەی leadership لە ناحیەی ستراتیجی لە ناحیەی عەسکەری بەڕاستی شتێک یعنی لە تاریخدا کێم وێنایە. باشە دکتۆر وەکو باشە وەکو ببورە وەکو دوا پرسیار دوا پرسیار یعنی پێشبینی چییە بەردەوامی شەڕ یاخود گفتوگۆ و پێش بڕیاری ترەمپ چی چی ئەبینین و لە دوای بڕیاری ترەمپ چی ئەبینین؟ مشکلە ئیرانیەکان زۆر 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 ژیرن و تێدەگەهن ژی بەڕاستی مەسەلەی مفاوەزات بە نسبەت ئیران مەعناوی تەنازلە تەنازلیش وەکو ئیراقی لێ دەکەن وەکو قەزافی لێ دەکەن هەموو شتی لێ وەردەگرن ئەمما ئەمجاش بە ئیهانەی دەری دەکەن یەعنی دیتان دیتان چی لە سەدامی کرد دیتان چی لە سەدری یەعنی ئیرانیش هەوڵ دەدەن بەڕاستی انتظاری تغیر یەعنی کاتی دەکوژن بە مەسەلەی مفاوەزاتی و یەعنی هندە شتی محەدەد هەیە دەستی لێ بەردەدەن و بەڕاستیش خامەنەی بخۆشی دەزانی ئەو ئیمبراتۆریە مەشهورە بە سیاسەت پەیڤی سیاسەت لەلایەنیان دەرچووە یەعنی تەسەوری هەموو شتێک بکە خۆی هەموو جار survival ی خۆ بوونی خۆ مانی خۆ دەدەنە سەر هەموو شتێک. ئەوەی دیکە بوو مەسەلەی کاتی دەنێرن، بەس ئەمجاش دەزانن ئەو ستراتیجیەی ئەمریکا و ئەو ستراتیجیەی غەرب کە بالفعل کە تو تەنازلەکت کرد ئیتر وازی لە تو ناینن تا بە شێوازێکی بەبێ کەرامەتیش دەری بکەنەوە. وەکو من گوت ئەوەی دیکەش بەڕاستی مەسەلەی گفتوگۆەکان، یعنی ترامپیش قابلیەتی ترامپ گەلەک گەلەک مەحدودە کە بتانتن یعنی لۆبی بتانتن نە بەس لۆبی مەسالحی ئەمریکایە، دیتنی ئەمریکا بە نسبەت ئیسرائیل، ئیسرائیل تەنها ئیسرائیل نییە، ئیسرائیل بەلکو تەمسیلی ئەهداف و ئایدۆلۆژیایەکی گەلەک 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 درێژخایەنی غەرب و ئەمریکا بە تایبەتی لە مەنتەقەی دەدەتەوە. هەم گفتوگۆش بکرێن لە گفتوەکان ئیرانێکی زۆر زۆر زەعیف دەردەچێتن و یعنی ئیران یعنی تەوەقعی گۆرینی جیۆپۆلیتیک و ئەو شتانە دەکەتن، بەس ئەمجاش ئیرانیەکانیش باش دەزانن وازی لە ئیران نائینەوە و ئیسرائیلیش دەزان کە واز لە ئیران ئیناوە، ئیران هەر چۆن بتن چونکو دەولەتەکە human resource ی وی گەلەکە گەلەک گەلەک زەنگینە تەن و عقولی وی زۆرە، نابینی زانکۆیەکی ئەمریکی، نابینی زانکۆیەکی بریتانی کە پرۆفیسۆری هەرە باشی وان ئیرانی نەبێت. ئەوە لە ئەمریکا هارڤەردە، زانکۆیەکانی دیکەنە، هەمووان مەرکەزی زمان و کلتوری فارسی هەیە و ئەمجاش دەزانی سویسرا حەتا ئەوانەی سیاسیەکان زۆربەیان ماموستا بوون لە زانکۆیەکانی غەرب، ئەمریکا، ئەوروپا، بریتانیا. لەبەر ئەوە بەڕاستی بە ئاسان وازی لێ ناین، هەردووکیان پێویستی بە تایبەتی ئیران زۆر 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 پێویستی دایالۆگ دەبێت، بەس بۆ ئیران دایالۆگ شێوازەکە کە هەم سیستەم و ڕژیمی بپارێستەوە و هەندە کاتی بەدەست بینتەوە جارێکی دیکە خۆ بیناکێتەوە. لەبەر ئەوە بروا ناکەم ئیسرائیل هەکە قەبولیش بکەتن، ئیسرائیل تەنها مەسەلەیەکی زۆر زۆر تەکتیکیە، ئەویش بۆ ئەوەیە کە مەوقفی ئەمریکا وازح نەبووە و گەلەک گەلەک وەکو من گوت چونکو دەولەتەکی بچوکە قودراتی وی زۆر مەحدود نینە، ئەو شەرە 300 ملیۆن دۆلارە هەموو ڕۆژێک لەسەر ئیسرائیل و خەلکی ویژیش مەحدودە، یعنی خەلکی ئیسرائیلیش وەکو ئیران نییە، ئیران بێجگە کە دەولەتێکی زۆر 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 گەورەیە، یعنی کوشتنی ئینسان لە ئیران پرۆژەیەکە بو شەهادەت کە خراپ نییە، بە ئیسرائیل کوشتنی هەر کەسێک زەختێکی زۆر گەورەیە لەسەر حکومەت و لەسەر دەولەتیش. بەڵێ بەڕێز دکتۆر بەیار دۆسکی مامۆستای زانکۆ و شارەزای پرسە نێودەوڵەتییەکان لە نیویۆرکەوە لەگەڵمان بووی، سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان.